بردەم مەترسیەکی ڕاستەقینە و جددیدایە تەقینەوەکانی شەوی ڕابردوو بەڵگەی حاشا هەڵنەگرن کە ئەم باردۆخی ئەمڕۆی کەرکووک بەو عقلیەتە ئەمنی کە ئەمڕۆ سەرپەرشتی مەلەفی ئەمنی کەرکووک دەکا سەرکەوتوو نابێت لەوەی بتوانێت پارێزگاری لە ئەمن و ئاسایشی سەرجەم پێکاتەکانی کەرکووک بکا. بۆیە من پێم وایە ئەم تەقینەوانەی شەوی ڕابردوو بەردەوامی بەخۆی دەبینێ و ڕەنگە تەقینەوەی کەش لە ئایندەدا لە ناوشار ڕوو بدا لەبەرەوەی پێم وایە و دام و دەستگا ئەمنیەکانی شاری کەرکووکش ئەوە ناشارنەوە کە بڵێ داعش توانیویەتی دزی بکاتە ناوشاری کەرکووک و تەقینانەوە ئەنجامدا. بۆیە بەگشتی بارودۆخی ئەمنی ناوشاری کەرکووک بارودۆخێکی جێگیر و مستەقر نییە. ئەوەی کە شەوی ڕابردوو و ئەوەی کە لە ماوەی ڕابردوودا ڕووی دەدا لە سوتانی دەغڵودانی جوتیارە کوردەکان و هەوڵی تعریب لە هەندێ شوێن و ئەمڕۆژ تەقینەوەکانی شەوی ڕابردوو هەموو بەڵگەن ئەوەی کە کەرکووک بەسەرجەم پێکاتەکانیەوە لەبەردەم مەترسیەکی گەورەدایە.